پرسی ڕادەستکردن و نەکردنی نەوت لەلایەن هەرێمەوە بە بەغدا بابەتی گەرمی نێوان پەرلەمانتارانی گروپی پانزە و حکومەتی هەرێمە. یەکێک لە پەرلەمانتارانی گروپی پانزە دەڵێت، هیچ ڕێگەچارەیەک نییە بۆ ناردنی پارە لەلایەن بەغداوە بۆ هەرێم جگە لە ڕادەستکردنی نەوت بە کۆمپانیای سۆمۆی عێراقی. ئەبێ هەرێم یەکلا بێتەوە کە نەوت تەسلیمەکا. ئەوەیشی کە ئەڵێن لەگەڵ لە یەکەم ڕۆژی ئیقراری موازەنەوە ئێمە نەوت تەسلیمەکەین، جێگری سەرۆکی حکومەت باسی لەوە کرد، لەوە چی ئەوە داد نەدا، چونکە موازەنە لە یەکی یەک دەست پێکا سەنەی مالیە بۆ 31 ی دوانزە، خوازیارم گوێی لەو قسانەم بێ. یانی دەبێ لە یەکی یەکەوە؟ ئەبێ لە یەکی یەک نەوت تەسلیم کرێ، چونکە موازەنەی سەنەی مالی لە عێراقا لە یەکی یەکەوە دەست پێکا لە 31 ی دوانزە کۆتایی دێت. بۆ حسن النیە لە ئێستەدا نەوت تەسلیم کەن یا باس لە ئەقیامی نەوت دەکەن ئیتر ئەو مشکلەیە چۆن حەلەکەن موهیم ئەوەیە هێزە عێراقیەکان قەناعەت پێ بکەن کە هەرێم فعلەن نەوت تەسلیمەکا باش. و دووبارە ئەحمەد لەبەر حاجی ڕەشید پەرلەمانتاری کۆمەڵی خاڵی دووەم ئیسلامی، مەسئەلەی ئەندامی مۆزەفە لیژنەی دارایی لە پەرلەمانی لەناو عێراق ئەو لە داتا و بەرنامەی بەیاناتەی ئەمڕۆی کە بۆمان پەیامدا نێراوە ڕاشیگەیاند، وەزارەتی بە سێ هۆکار گومان لە قسەی بەرپرسانی هەرێم هەیە کە دەڵێن نەوت ڕادەست دەکەن. بە ڕەسمی فعلەن مولزەم بێت چونکە ئێستا ئەڵێن کە ئێمە مولزەم ئەبین بە ناردنی. متمانەت هەیە خۆت بڵێی؟ من نا. متمانەت نییە؟ من متمانەم نییە لەبەر لەبەر کۆمەڵێک ئەسبابی یانی ڕەقەم خوازیارم بۆم ڕوون کەن. هەرێمی کوردستان ئەڵێ 430 هەزار بەرمیلم هەیە ڕۆژانە هەناردەیەکەم. لەم 430 هەزارە 194 هەزاری ئەدەم بە کۆمپانیاکان. کەمتر لە 250 هەزار بەرمیل دەمێنێتەوە کاک حەکیم جان. بۆ هەناردەکردن؟ بۆ هەناردەکردن. بەڵێ. 236 هەزار بەرمیل دەمێنێتەوە. هێشتا 14 هەزاری کەمە لەوە. چۆن ئەیکاتە 250؟ ئەوە یەک. خاڵی دوو. هەرێم چوار ملیار دۆلار قەرزی کردووە بە نەوت. یانی پارەکەی وەرگرتووە دوای نەوتیان باتی. باش. تا ئێستا ئەو ئەو بڕە تەواو نەبووە، پێ دانەوەی قەرزی نەوتی تەواو نەبووە لە بری ئەو چوار لە کوێ ملیار. وەری. ئایا معالەجەی ئەم چوار ملیار دۆلارە چۆن ئەکەن؟ خاڵی سێهەم لەو تەجروبەی کە هەمانە لە 2015 وە حکوومەتی هەرێم باش. ئیمزای کردووە نەک وەعد ئیمزای کردووە کە نەوت تەسلیم بکا مەسەن ئیتفاقیەک بووە لە 2015 بەڵێ. تا ئێستا بەرمیلێکیان تەسلیم نەکردووە ئایا لە 2021 کا تەسلیمی ئەکەن؟ من تا ئێستا ئەو متمانەیەم بۆ دروست نەبووە. خوازیارم من بە هەڵا چووبم و حکوومەتی هەرێم نەوتەکەی تەسلیم بکا بۆ ئەوەی خەڵک و جەماوەری کوردستانیش لەم دڵەڕاوکێ نەجات بن. ئەو پەرلەمانتارە ئاشکرای کرد کە بەنیازن بژاردەیەک لە پرۆژەیاسای بودجەی 2021 زیاد بکەن کە ئەگەر حکوومەتی هەرێم نەوتی ڕادەست نەکرد ئەوا حکوومەتی عێراق خۆی ڕاستەوخۆ مووچەی فەرمانبەران دابەش بکات. لە هەر حاڵەتێک لەوانە نەبوو ئێمە بۆ ئیحتیات، ئێمە بۆ ئیحتیات، من خۆم ڕەئیم وایە بۆ ئیحتیات باس لەوە بکەین بتوانین فەقەرەیەک داخل بکەین ئەگەر حکوومەتی هەرێم نەوتی ڕادەست نەکرد ئەکرێ خەڵکی کوردستان هەروا بمێنن مووچەخۆرەکانی هەروا بمێنن؟ ئەی چی هەیە بڵێن چ بژاردەیەک؟ من ڕەئیم وایە فەقەرەیەک دابنێین ئێمە وەکوو گرووپی پانزدە پشتگیری بکەین لە فەقەرەیەک کە ئەگەر حکوومەتی هەرێم ئیلتیزاماتی نەکرد حکوومەتی عێراق سەرپەرشتی دابەشکردنی مووچەی فەرمانبەران بکا خۆی بە موباشر جا هەر پارێزگایەک ئامادەیە لەگەڵیا تا مامەڵە بکا. لە ساڵی 2014 وە وڵاتیانی هەرێمی کوردستان بە گشتی و مووچەخۆران بە تایبەت بەدەست قەیرانێکی سەختی داراییەوە دەناڵێنن بەهۆی ئەوەی دەسەڵاتدارانی هەرێم نە نەوت ڕادەستی بەغدا دەکەن نە دەشتوانن مووچەی مووچەخۆران بەبێ لێبڕین و لە کاتی خۆیدا دابەش بکەن. لە ئێستاشدا وەکو پەڕلەمانتارانی گروپی پانزە باسی دەکەن، دەرفەتێکی زێڕین لە پڕۆژەیاسای بودجەی 2021 هاتۆتە پێشەوە تا بە ڕادەستکردنی نەوت هاوڵاتیانی هەرێم لەم نەبوونی و برسێتی و بێ موچەییە ڕزگار بکرێن.